بردوامو هاولاتیانیش به شوازی جراجور پشتیوانی خوان لە پێشمەرگای کوردستان دەکەن چوەک خۆبەخشان بەشانی پێشمەرگا لە سەنگەرەکانی پێشەوەن و یاخود لە ڕێگەیاندنی کۆمەک و یارمەتیەکانیانەوە پشتیوانی خۆیان دووپات دەکەنەوە لەو چارچێوەیەشدا مامۆستایەکی کەرکووکی هەڵوێستێکی جوامێرانەی نواند و لە ڕێگەی کەمپینی پشتیوانی ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە 4000 دۆلاری بەخشی هێزەکانی پێشمەرگا کە دەکاتە موچەی شەش مانگی خۆی دوای اوی ناوەندی ڕێکخراوە دیموکراتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە کەرکووک کەمپینێکی پشتیوانیان بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان ڕاگەیاند و هاوڵاتیانیش بە جۆش و خرۆشەوە بەشداریان لە کەمپینەکە کرد وەک پشتگیریەکیش بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان مامۆستایەکی کەرکووکی هەڵوێستێکی جوامێرانی نواند و 4000 دۆلاری ئەمریکی بەخشیە کەمپینەکە کە ئەگەر کوی بکەیتەوە ئەوە دەکاتە موچەی شەش مانگی خۆی من وەکو مامۆستایەکی کەرکووک وەکو مامۆستایەکی یەکێتی نیشتیمانی کوردستان بەبڕی 4000 دۆلار یارمەتی هێزی پێشمەرگەی کوردستان دا و ئامادەم نەک ئەمە یەکەم جار ئامادەم هەموو جارێکش ئەمە دووبارە بکەمەوە ئێستا کە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکاندان و بەرگری لەگەل و خاک دەکەن هاوڵاتیانیش بە شێوازی جۆراوجۆر پشتیوانیان لێ دەکەن و جگە لەوەی بەشێکیان وەک خۆبەخش شانبەشانی پێشمەرگە لە سەنگەرەکاندا بەشێکی دیکەیان هاوکاری و کۆمەکیان دەکەن و لەو ڕێگایەوە پشتیوانی خۆیان دووپات دەکەنەوە مامۆستایانی کەرکووک سەربەرزیان کردین ئیچێ لە مامۆستاکان بە بڕی شەش مانگ موچەکەی خۆی بە دیاری هێنا بۆ کۆمەکی هێزی پێشمەرگا کە بریتی بوو لە 4000 دۆلار لێرەوە دەستخۆشی لە یەکێتی مامۆستایانی کوردستان دەکەین و سەرجەم مامۆستایانی شاری کەرکووک بۆ ئەم هەڵوێستە بەڕێزەیان کە هاوکاری هێزی پێشمەرگاکەن لەم ڕۆژەی کە هێزی پێشمەرگە لە دەوروبەری کەرکووکدا کۆچی لەسەر خاک و نیشتیمانی کوردستان ئەکەن بە خوێنی خۆیان ئامادەن داکۆچی سەرسەخت بکەن لە خاکی کەرکووک و سەرجەم کوردستان هیوادارین وێنەی ئەم مامۆستایە زۆر بێ لە شاری کەرکووک و هەڵوێستی سەرجەم مامۆستایان و خەڵکی کەرکووک بەم شێوەیە بێ بۆ ئەوەی بەردەوامی بدەین بە ورەی بەرزی هێزی پێشمەرگا لە محورەکانی جەنگە دیارە ئەم لزنیە لە 19 شەشی 2014 پێکێنرا لە سەرخواست و داواکاری خەڵکانی دڵسۆزی ئەم شارە و سەرجەم نەتەوەکان تیا بەشدار بوونە بە کۆمەککردنی هێزی پێشمەرگە لە بەرەکانی جەنگدا چونکم لای هەمووان ئاشکرایە چۆن پێشمەرگە لە ڕابردووە و لە ئێستایشە پارێزەری سەر و ماڵی هاوڵاتیان بووە سەر و ماڵی خەڵکانی ئەم شارە بووە پشتیوانی و هاوکاری هاوڵاتیان و ڕێکخراوە دیموکراتەکان بۆ هێزەکانی پێشمەرگە لە سەر جەمی حوێرەکانەوە بەردەوامی هەیە و بۆ ئەو مەبەستەش چەندین کەمپین لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و کەرکووک ڕاگەیەندراوە و هاوڵاتیانیش بە جۆش و خرۆشەوە بەشداری دەکەن و بەشێکیان وەک خۆبەخش شانبەشانی هێزەکانی پێشمەرگا لە سەنگەرەکاندان شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک سعید مەسیفی پەرلەمانتاری لیستی سەوزلا پەرلەمانی کوردستان